ڕێگایەکی دو سایتکردن لە کەلار بۆ دەربەنی خان دەدانە ساڵە پرۆژەکەی ڕاگەنراوە. سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەڵێ ئەوە ڕەزامەندین 60 ملیاری بۆ خەرج بکرێ. وەزارەتی دارایی ئەڵێ ڕەزامەندین 60 ملیاری بۆ خەرج بکرێ. بەڵام کاتێک کۆمپانیا چێ بۆ بانک لە سلێمانی تەماشاکە یەک دیناری نییە. ئەویشی شەکەی ڕاگرتووە. شەقامی 100 مەتری لە سلێمانی بە هەمان شێوە. ڕێگای حاجیاوا تا دووکان بە هەمان شێوە. ئێوە ڕۆژانە قوربانی زۆر زۆر گەورە ئەبینن. هەفتەی پێشوو لەسەر ڕێگای خەلەکان حاجیاوا ڕووداوێک ڕوویدا پێنج ئەندام بوون پێنج هاوڵاتی بوونە قوربانی کە چواریان ئەندامی یەک خێزانن. ئەمانە کارەساتن بەڕاستی ئەگەر حکوومەتێک هەستی هەبێ و هەست بە مەسئولیت بکە. کێ بەرپرسیارە لەم دۆسیایە؟ کێ سکاڵاک لەسەرکراوە لەم دۆسیەیە؟ جەنابی بەڕێز سەرۆکی حکوومەت، جێگری سەرۆکی حکوومەت، بەڕێزان وەزیری دارایی، ئەم سێ بەڕێزە بەرپرسیارن لەوەی لە سلێمانی پارە هەبێ یاننا، لە هەڵەبجە پارە هەبێ یاننا، و ئەو پارەی لە کوردستانە هەیە ئەبێ بە شێوەیەکی عادیلانە بۆ هەموو شارەکان. بۆ چونکە وەزارەتی دارایی بە یەک یاساکارەکە، ئەویش یاسای قانونی ئوسڵی محاسەباتە، بنەماکانی ژمێریارییە.